ڕەحمەتی خواتان لێبێ خێرێکم پێ بکەن. منداڵەکەم شیری نییە، دایبی نییە، برنجم نییە، شەکرمان نییە، ڕۆنمان نییە. من پیاوی سواڵکردن نیم، بەڵام ئەم زروفە وای لێکردم سواڵ کەم. ڕەحمەتی خواتان لەبێ خێرێکم پێ بکەن با منداڵەکەم نەبێ لە برسا، با ماڵ و منداڵ نەبن لە برسا. خوای گەورە ڕزقی خێرە با ئیشەڵڵا. خوا ڕزقا با ئیشەڵڵا. خوای گەورە نەیبڕێ ئیشەڵڵا. خوای گەورە نەیبڕێ، خوا لێتان قبوڵ کا ئیشەڵڵا. ڕەحمەتی خواتان لێ بێت بۆ شیر و دایەی منداڵەکانمە. دەستان خۆش بێت، خوا ڕزقتان با ئیشەڵڵا. خوایە سوپاس. من پیاوی ئەمە نەبووم، بەڵام زوروف و زەمانە منی گەیاندە ئەم ئاستە. خوایە شوکرمە بەشت یا ڕەب. منداڵەکەم شیری نەماوە، دایبیشی نییە، خێزانیشم وتی ڕۆن و شەکر و چامان نەماوە. ئەی خودایە من ئێستا چی بکەم؟ هەر ئەبێ شیر و دایبەکەش بەرەوە مناڵەکە، ئەگەر برنج و شەکرەکەش نەبمەوە بێ شیرەکە بەرمەوە. کەسی واش دیار نییە، چی بکەم؟ تا کەس دیارە بام قوتە شیرە بەرم. دزیکردن لە من ناوەشێتەوە. ئەبێ بیر لە ڕێگە چارێکی تر کەمەوە بۆ بژێوی ماڵ و منداڵ و شیر و دایە منداڵەکەم. خودایە من ئێستا چی بکەم؟ نە گیرفانم پارەی تێدایە و نە کەسیش قەرزم ئەیاتێ. منداڵەکەشم شیری نییە. با بزانم چی ئەڵێت. ئەبێ بیر لە ڕێگە چارێکی تر کەمەوە. ئەم چاکەتە بۆ فرۆشتن، ئەم چاکەتە بۆ فرۆشتن هەڕاج یەکەم. ئەیەم بە قوتوێ شیر، ئەیەم بە دەستەی دایبی، ئەیەم بە 2 کیلۆ شەکر، بە 2 کیلۆ ڕۆن، بە کیسێ برنج. کێ ئەیەوێ لێم بکڕێت؟ منداڵەکەم شیری نییە، دایبی نییە. ئەم چاکەتە هەڕاجەکەم، چاکەتی بەری خۆم هەڕاجەکەم بۆ شیر و دایبی منداڵەکانم. کێ لێ مەکڕێ؟ کێ لێ مەکڕێ؟ بۆ فرۆشتن، ئەم چاکەتە بۆ فرۆشتن. بەم سەرمایە با خۆم ڕەقمەوە، بەس با مناڵەکەم لە برسا نەمرێت. ئەم چاکەتە بۆ فرۆشتن هەڕاج، بە کیسەیە چا، بە کیسەیە شەکر، بە 2 کیلۆ ڕۆن، بە دەستێ دایبی، بە قوتوێ شیر. کێ لێ مەکڕێ؟ ئەم چاکەتە هەڕاجەکەم، کێ لێ مەکڕێ؟ سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووینەوە میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان، ئەمڕۆ لەگەڵ کامێرەمانی هاوکارم عەبدوڵڵا مستەفا پەیامێکی دیکەی هاوڵاتیان لە نێو شاری سلێمانی بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە، بە ئومێدی ئەوەی پەیامی ئەم جارەشمان سوودێکی دیکە بە هاوڵاتیان بگەیەنێت و بەرپرسانی هەرێمی کوردستان بینەری ئەم بەرنامەیە بن و هەڵوەستەی لەسەر بکەن و ژیانی خەڵک بەرەو باشتر بەرن. ئەمڕۆ دەمانەوێت گفتوگۆ بکەین لەگەڵ هاوڵاتیانە، لێیان دەپرسین ئەگەر ناچار بیت، ئەگەر ناچاری زۆرت بۆ بێنێت، منداڵەکە و شیر و دایبی نەبێت، ڕۆن و شەکر و چا و ئارد لە ماڵتا نەبێت، ئەگەر ناچار کرایت لە نێوان دزیکردن و سواڵکردنە کامیان هەڵەبژێری لە پێناو بەرژەوەندی منداڵەکانتا، لە پێناو خاو و خێزانتا کامیان هەڵدەبژێری؟ ئەڵبەتە هەردووکیان کارێکی خراپن، بەڵام خراپ هەیە و خراپتر هەیە. تۆ کامیان هەڵدەبژێریت بۆ ئەوەی منداڵەکانت نەمرن لە برسا، بۆ ئەوەی ماڵ و منداڵت نەمرن لە برسا؟ ئێمە ئەم پرسە لەگەڵ هاوڵاتیانە تاوتوێ دەکەین، بابزانین هاوڵاتیان سەبارەت بەم بابەتە دەڵێن چی و چۆن دەردە دڵی خۆیان ئەکەن سەبارەت بەم وەزع و گوزەرانە کە خەڵکی تێدا کەوتووە. فەرموون با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین. سڵاو لێ بێت. سڵاو لە خۆ. لە بەڕێز ئەپرسم لە نێوان دزی و سواڵکردنە کە هەردووکیان کارێکی خراپن، بەڵام خراپ هەیە و خراپتر هەیە، ئەگەر ناچار بیت، پارەت پێ نەبێت شیر و دایی بۆ منداڵەکە و بکڕیت، ماڵەکە و شەکر و چاو ڕۆنی تێدا نەبێت، نانی تێدا نەبێت، لە نێوان دزی و سواڵکردنە کامیان هەڵەبژێری؟ وەڵی ئەگەر زۆر مەحاولە بکەم، خەڵک خێرم پێ نەکا، مەجبورم دزیەکە بکەم، دزیەکە بکەم. ئەگەر ناچار بی پەناوی بۆ دزی لەم وەزعەیە؟ ناچارم مارە وەڵات پەناوم بۆ دزی. ئەگەر ناچاری وام لێ بکە، ماڵ و مناڵم برسیانن، ڕەسوو ڕوتون، بەس دەخوا بەزیاد تا ئیسا هەر باسین. بەخوا 4 ڕۆژ 5 ڕۆژەوێ بۆ کرێکاریاتم، ئیمڕۆ 5000م دەست کەوتێ، 5000ی تەبع. پێش دزیەکە. ئامادەی تیا سواڵکەی بۆ بەرز بۆ بژێی ماڵ و مناڵەکە و؟ وەڵاهی مەگەر زۆر زۆرم پێ بێنن ئارە وەڵا مەجبورم زۆر زۆرم پێ بێنن دەست پێ بکەم. ئیسا کەس خێر بە من ناکا من گەنجم من گەنجم ئیسا کەس خێر بە من ناکا بۆیە یەکێکەوێ کە قاچی نەوێت دەستی نەوێت. باشە. بەڵێ. چەند منداڵە هەیە؟ وەڵا یەک دانەمە هەیە. قەت شیر و دایبی لێ بڕاوە؟ ناوەڵا لەخوا بەزیاوێت. ئیسا لە سیر و دایبی بڕاوە بڵێم چوار ساڵی ڕێکە ساڵێکە سیر و دایبی ناوێت بە قوربان مەمنونم. جەنابت لە نێوان دزی و سواڵکردنا ئەگەر ناچار بیت کە هەردووکیان کارێکی خراپن کامیان هەڵەبژێری؟ وەڵایی ئەگەر زۆر ناچار بم دزیەکە خۆی شتێکی عیبەیە بەڵام ئێستا وەڵامێکم پێ بۆ ئەو قسەی جەنابت لەم زروفە ئێستا زۆر تاک هەیە ئێستا وا حساب کە هەر سواڵکەرێکە بەس چیە دەست پان ناکاتەوە هیچ خۆشیەکی تیانە کەسابەتی تیانە هیچ شتێکی تیانە من یەک قسەیەترەکەم کە ئەڵێم هەر تاکێک ئێستا زۆربەی تاکەکان هەر حساب کە سواڵکەرێکە بەس دەست پان ناکاتەوە ئەوە با بگاتە بەرپرسە گەورەکان بۆی بزانن فەقیر و هەژار چییە. ئەگەر ناچار بیت ئامادەی تیا لە پێناوی ماڵ و مناڵەکەت تا سواڵکەی. وەڵا قوربان گیان هی وایە شەڕی داعشەکەش کوژرێ ماڵ و مناڵەکەی ئێستا هەر احتیمالە نانی نەبێ بیخۆ. ئامادەی تیا ئەوە بکەی؟ من ئامادەیم تیا نییە دزیەکە بکەم. سواڵەکەی؟ بەس هەچمە دوکانەکەەوە ئەڵێم سەلام و عەلەیکم وتیان یەکێ لە کەلار کابرا دینارە لە جفانیان نەبوو چووە ماڵەکەی ئەو دیوە زانی مناڵەکانی شیری هەیە مناڵەکەی خۆ شیری نەمابوو لە ماڵەوە چەکمەجەکەی کردەوە دوسێ ملیۆنی تیا بوو دەستکاری نەکرد بەس شیرەکەی دزی و ڕۆژ بردیەوە دوای کە پارەی بوو پارە شیرەکەی بردەوە وتی کاکە من دزیەکەم نەکرد بەس شیرەکەم بۆ مناڵەکەم برد بەس بە ئەوانیش چاو لە هەموو شتێ بخشێنن نەک بەس دوو بە دوو کەلیمە قسە بەس ئەبێ قسە لەگەڵ چیا بکەیت لەگەڵ چیا گفتوگۆ بکەیت هەموو یەک شتە حیچ فەرقێکی نییە بەڕێزی. جەنابت ئەگەر ناچار بیت منداڵەکانت شیر و دایبیان نەبێت خێزانە تەلەفۆنە بۆ بکات بڵێ ئارد لە ماڵمانە نییە نانی پێ بکەم پارەشە پێێنە نان بەریتەوە برنج نییە ڕۆنە نییە شەکرێ نییە لە نێوان دزیکردن و سواڵکردنا کە هەردووکیان کارێکی خراپن بەڵام خراپ هەیە و خراپتر هەیە کامێن هەڵەبژێریت بە ناچاری بە حکمی وەی گە من دزیەکە ناکەم دزیەکە عەیبە و شتێکی خراپە بەس گە تینم بۆ بێ تینم بۆ بێ لەوانەیە سواڵەکە بەلاوە مەخسەتتر بێت سواڵەکە بکەم باشترە بۆ کەس قسەم پێ ناڵێ کابرا هەندەم داتێ یان نامداتێ بۆ بژێوی ماڵ و مناڵ مەناعەتم نییە سواڵەکە بکەم ئەگەر ناچاری ئەگەر ناچارم ئا. لەوانەیە لەسەر شەخسیەتیشت بکەوێت بەڵام گوێ نایتێ. نا گوێ نایەمێ لەبەرئەوەی ماڵ و مناڵم برسییە نان نییە مناڵەکەم شیر نییە بیەمێ بژێوی ماڵ سفرە بەتاڵە مەجبورم سواڵەکە بکەم دەستمان کەمەوە باشترە وەک لەوەی دزیەکە بکەم. ئەوەندەی لە بازاڕی هەست ناکەی خەڵک بەرەو سواڵکردن ئەڕوا؟ با لە سا 60 لە سا هەفتای خەرک خەڵک بەرەو خراپە ئەڕوا بابزانی یعنی مەناعەتی نییە کابرا شتی ڕێگای خراپتر بگرێ نەک سواڵ ماڵ و مناڵی تێبگە یعنی وای لێ هاتووە وڵاتی ئێمە لێ بەرپرسیارێ نییە ینی کابرا نییە بچین بۆ لای تێمانگەێنێ بەس بژێوی ماڵ و مناڵی پایەکە کابرا سیرەکەی دە ڕۆژە لێرە ئیشەکە دینارێکی دەست ناکەوێت لەبەر ئەم سەرمایە کەس نایبا بۆ ئیش کاک. ئەگەر ناچار کرایت لە نێوان دزیکردن و سواڵکردنا کامیان هەڵەبژێری لە پێناو بەرژەوەندی منداڵەکانتا لە پێناو خاو و خێزانتا؟ زۆر تاک هەیە ئێستا وا حساب کە هەر سواڵکەرێکە بەس چیە دەست پان ناکاتەوە. سفرە بەتاڵە مەجبورم سواڵەکە بکەم دەست پان کەمەوە باشترە وەک لەوەی دزیەکە بکەم. ئەگەر. هیچیان هەڵنابژێرم لەوە چێ دانیشم بمرم باشترە لەوەی کە تەنازول کەم بۆ کەس. هەموان لە برسا بمرم دزی ناکەم. لەو پێناوە ناچارم سواڵەکە هەڵبژێرم دزیەکە ناچەکەم خراپ و خراپتر هەیە سواڵەکە باشترە لە دزیەکە لە هەموو کاتێکا. هەزاران کاری نەشیاوەیە ڕووی تێبا و ڕووشی تێبردووە لەم قەیرانە داراییە. ئەگەر جەنابت ناچار بیت لە ناچاریدا منداڵەکە و شیر و دایبی نەبێت خێزانە تەلەفۆنەکە بڵێ نان نییە لە ماڵمانە ڕۆن نییە چا نییە شەکر نییە هیچ شتێکمان نییە تۆش پارەت پێ نەبێت دوو ئیختیار تێمێ لە نێوان دزیکردن و سواڵکردنا بە ناچاری کە هەردووکیان کارێکی خراپن کامیان هەڵدەبژێری ئەگەر زۆر ناچار بوویت؟ هیچیان هەڵنابژێرم لەبەرەی شتێ نییە بە ناوی ناچاری و ئەگەر خۆ حەزی لێ نەبێ قەت ناگەیتەوە قەناعەتەوە دوو شتە بکەی. من پێم وایە بۆ من بۆ یەکێکی وەخۆ من. هیچیان هیچیان هەڵنابژێرم هەوڵێم زیاتر کەسابەتێک شتێکم دەستکەی باش. ئەگەر کەسابەت نەبوو؟ ئەبێ ئینسان هەوڵ با بە جۆری توانای خۆی هەرە بێ یعنی تۆ لە شارێکی ئاوا گەورەیە ناتوانانی بڵێ هەر بە هیچ شێوەیەکی ڕێگایەک نەماوە. ڕەنگە بۆ تۆ دەست بات بەڵام ڕەنگە چەنەها کەسێ بۆی دەست نەیات ڕەنگە چەنەها کەس دەبێت لەشی ساغ نەبێت کە ئیش کات. ئەوە کەوتێتەوە سەر ئەو ئینسانانە خۆی بەڵێ. هیچیان هەڵنابژێری؟ نەخێر. ئەگەر زۆر ناچاریش بی؟ پێم وا نییە هیچیان باشە بەڵێ هیچیان هەڵنابژێرم. هەموو کاتێ ئینسانە بێ هەوڵ با زیاتر پشت بە خۆی بەسێ کەی گەشتەوە حاڵەتە زیاتر نابێ ئینسان بێ ئەمەل بێ هەموو کاتێ بەسەر کێشە و مشکیلەکانی خۆیان زاڵ بێت ئەویش هەوڵانە. ئەو کەسانێک کە بۆ نمونە توانایان نییە کار و کاستی بکەن تەمەنێکیان هەیە بۆ نمونە چەند چەند منداڵێکی هەیە خوێنکارن چەند منداڵێکی هەیە شیرەخۆرن ئەگەر ئەو کەسە ناچار زۆر کەسێ لەو لەو مۆزوعانەیە نەک وەکو سواڵکردن یعنی کەسێکە سێرەکەی بە تەمەنە یان کەمەندامێکە هەڵەسێ بنێژ یان کلێنس بەدەستیەوە گرێت تۆش وەکو ڕەحمی خۆ ئەو ئینسانەی بەرامبەری لەوانەیە یعنی ڕۆژانەکەی خۆی بێ پیاکە وەکو سێرێکە کەمەندامێکە ئەو شتەی لێ کڕێ ئەوە شتێکی ئاساییە. چەند منداڵە هەیە؟ دوو. قوربانە. شیرە شیرەخۆرە؟ نەخێر. پێشتر شیریان نەخوارد؟ بەڵێ. لە بەڕێز دەپرسم ئەگەر تۆ منداڵی ساوات هەبێ شیرەخۆرە بێت پارەت نەبێ شیر و دایبیان بۆ بکڕیت خێزانیشە تەلەفۆنە بە بکا بڵێ لە ماڵەکەمانە هیچ شتێکی تێدا نییە کە ژەمێکی پێ بەڕێکەین ئەگەر زۆر ناچار بیت لە ناچاریە من دوو ئیختیارەخان بەدەستی تۆ لە نێوان دزی و سواڵکردنە کەمەن هەڵەبژێریت؟ ئیشەکەم ئیشت دەست نەکەوت. دەسەکەوێ بێ پشت بەخوا بەس ئیش دەسەکەوێ ئەگەر تۆ ئیشکەر بیت. ئەگەر کەسێک توانای ئیشکردنی نەبوو. توانای ئیشکردنی نەبووی ترەوە کەوێتە سەر شانی خۆی یەکێکیان هەڵەبژێرێ. مرۆڤ کە ناچار بوو مەجبورە یەکێ لەو دوان هەڵبژێرێ؟ ناچار باوەڕ ناکەم ناچار هەر ئیشە بێت خوا هەر ئیشەیە. تۆ ئیشت چییە؟ من پێشمەرگەم. گریمان پێشمەرگە نیت و مووچەت نییە ئیشیشە لە بازاڕە دەست ناکەوێت ئەگەر تینە بۆ بێت منداڵەکە و ئیتر لەوا بێت لە برسا گیان بسپێرێت ئامادەنی سواڵی بۆ بکەیت؟ با منیش باسی ئەوە دەکەم. بەڵێ. من حاڵەتی کە ئەڵێم ناچاری ئەو حاڵەتە. بەڵێ بەڵێ ئامادەم ڕۆحی خۆمی بەبێ. واتە لە نێوان دزی و سواڵکردنا تۆ سواڵکردنەکە هەڵەبژێری؟ سواڵی بۆ ئەکەم. ئەگەر ناچار بم نا بەس خوا هەر ئیشەیات خوا هەر ئیشە نێرێ ئەڵێ سەری بێ ڕسق لە ژێر خاکایە وانە هەتا بتوانم هیچیان هەڵنابژێرم. بەڵام ئەگەر ناچار بووی دانێکی هەڵبژێری. حتمما ئەگەر ناچار بێ و ئینسانە مەجبورە لە پێناوی ماڵ و مناڵەکە بەڵێ. بەڵام سەدان کەسمان هەیە ئێستا ناچارە ئەوە هەڵبژێرێت. ڕاستە وایە. ئەگەر جەنابت منداڵەکە و شیر و دایبی پێویست بێت پارەت نەبێت بۆی بکڕیت خێزانشت بڵێت نە ڕۆن نە ئارد نە شەکر هیچ شتێ لە ماڵوانە نییە ئەگەر ناچار بی لە ناچاریە لە نێوان دزی و سواڵکردنە کامیان هەڵەبژێری بۆ ئەوی ماڵ و ماڵەکەت نەمرن لە برسا؟ دەبێت سواڵ بکەی چار نییە. ئەگەر ناچار بی تۆ ئامادەیت هەیە؟ نەوەڵایی ناتوانم سواڵش بکەم. بەس ئەگەر منداڵەکە و شیری نەبوو لەوا بووی تر بەرەو گیان ئەسپەردەکردن بڕوا ناچار بیت ئامادەی تیانە لە پێنای ماڵ و ماڵ تاوە بکەی؟ ناچار ناچار دەبێت بکەی. وەڵا بەس بە حاڵی خۆم بڵێم زۆر کەس هەیە دزیەکە هەڵەبژێرێ بەس ئەمڕۆ گەر قەرز بوو قەرزێکەی قەرزیش نەبوو یا بێ بچی دزی بکەی یا بێ پیا کوژی یا بێ بچی خەڵک یەکێ ڕووت کەی تۆ لە کۆڵانێکا بۆی بکڕی. وەکو خودی خۆت ئەگەر ناچار بوویت منداڵەکە و هەست کرد ئیتر لەوایە گەر ئەگەر شیر نەبێت لەوە چێ بمرێت. ئەگەر هیچیان هەڵنابژێرم لەوە چێ دانیشم بمرم باشترە لەوەی کە تەنازول کەم بۆ کەس خودی خۆم. ئامادەی تیا منداڵەکە وەرچە خۆ تۆ بمرێ؟ اعتیادیە ئەو بمرێ باشترە تا خەڵک ڕووت کەمەوە. خەڵک ڕووت کەمەوە نا ئامادەی تیا نیە سواڵ کەی؟ سواڵیش ناکەم بمرێ باشترە لەوەی سواڵ کەم. من بەش بە حاڵی خۆم واڵێم. بەڵام ئەگەر کەسێک زۆر زۆر ناچار بوو چی بکات؟ تا برا وەستا بێت لە برای داواکەی برا نەبوو لە کەس داوای ناکەی. ئێمە باسی ئەکەن کە هیچ دەروازەیەک نەما کەس قەرزی نایەتێ برا بە کەڵکە ناو باوک بە کەڵکە ناو دایک بە کەڵکە ناو ئەوانیش وەکو تۆ وابوون ئەوانیش بە چەشنی تۆیان لێ هاتبوو. وەڵای تر تر ئەو کاتە لەگەڵ عام ئابی عام دزی کرد چی دزیەکەی عام سواڵی کرد چی سواڵەکەی. کاتێک کە دوو ئیدارە بوو ئایا نە نەوت هەبوو نە برجە هەبوو بڕات. عەقارێدا، مەعاشێدا، سلفە زەواجیشێدا. ئایا ئیستە لەگەر ئەم حکومەتە کە من حکومەت نییە. با پێ بڵێم تێگەشتی ئەگە حکومت بوو میلەتی ئاوا لێ نەیەکرد باش ئیسە معاش بۆ میلەتە بۆ ناتەن من دا ئەمە خانشینی مەدەنیم بە مانگی یەکەوانێ یانزە مانگ معاشم وەرنەگرتووە تێگەی ئایا ئەم دوو بنەماڵە عەشاری ئاغاواتە بۆ چۆلە ملەتە ئەکەن؟ باشە ئەگەر جەنابەت یانزە مانگە موچە وەرنەگرتووە و کار و کاسپیشی نەبێت ئەگەر زۆر زۆر ناچار بووی لە ناچاریە منداڵەکە و شیر و دایبێ نەبوو ڕسق لە ماڵتا نەبوو لە نێوان دزی و سواڵکردنا کامیان هەڵبژێری؟ وەڵی باشە بۆکەم من دزی هەڵنابژێرم دزی هەڵنابژێرم هەمیا لە برسا مرم دزی ناکەم. ئەگەر ئەگەر دزی هەڵبژار ئامادەی تایە لە پێناو ماڵ و منداڵەکەدا سواڵ بکەی دەست لە خەڵک پانکەیتەوە؟ سواڵەکە زانی چۆنە ئیسە سواڵەکەی ئێمە ناتوانین بە ئاشکرا سواڵ کەین بە خەڵکەمان ناسێت تێگەی بەس قەرزەکەین. ئەگەر کەسیش نەبوو قەرزت پێ بات ئێمە باسی وەکەین کە هەموو درگاکان لێ داخرا ئاخر ئاخر دەرگامایەوە کە سواڵکردنە ناچار بووی بە ناچاری ئەوە ئەکەیت؟ وەڵڵاهی باشە بۆکم ئەگەر ناچار بووم ئەگە معاشێ هەر نەیا تێگەشتی تفەنگ هەڵ ئەگرم تێ ئەگەی شوێنێک ئەگرم نییە تێگەشتی ئەبی ئەو معاشم بەنێ تێگەشتی یام نەمانی یام تێگەشتی هەتا ئەم کوردێتانم کوژم بە ئاشایەت و شۆرتە هەمی بن سەیرش تێگەی کاکە مە حکومەت نییە ئەمە دۆ بنەماڵی ئاغاواتی عشارن کاکە جی ئەمرتە ئاوا لەکن بەس کاکە جا خەتای خەڵکەکەشە خەتای ئەوانش نییە وتیان چینە قالۆ چەڕەشەی وت چونگە مێوژەڕشەی وت لەسەر چینێ تێکەڵیان کرد لەسەر مێزە دایان نا لە بەردەمی جەماعەتی هەورامیە وتیان یەکێ لە هەورامیەکان زۆر عاقڵ بوو وتی ساگیان بێپا ماڵی خۆمان و پار بگرە ئەی مێوژەکەی مێوژی خۆمان و قالۆچەکان بگرە ئیمڕی مێوژەکان کێ مەسول و سەرکردەکان قالۆچەکان کێ من و فەقیرەکەی لەو دەشتا شەڕیان بۆ ئەکەین و هەرەسی بەر قابەکان بۆ ئەگرین بەس با پێ بڵێم خواردن دانەوەی ئەوێ با پێ بڵێم ئەمە تا سەر بۆیان ناڕوا بە چینی ئەمرێ نابینێ چیان بەسەری ئەمانە چینێک ئەمێنێ ئەمانە چیان بەسەریەت. ئەگەر ناچار کرایت لە نێوان دزیکردن و سواڵکردنا کامیان هەڵەبژێری لە پێناو بەرژەوەندی منداڵەکانتا لە پێناو خاو و خێزانتا؟ زۆر تاک هەیە ئێستا وا حساب کە هەر سواڵکەرێکە بەس چیە دەست پان ناکاتەوە. سفرە بەتاڵە مەجبورم سواڵەکە بکەم دەست پان کەمەوە باشترە وەک لەوەی دزیەکە بکەم. ئەگەر هیچیان هەڵنابژێرم لەوە چێ دانیشم بمرم باشترە لەوەی کە تەنازول کەم بۆ کەس. هەموان لە برسا بمرم دزی ناکەم. لەو پێناوە ناچارم سواڵەکە هەڵبژێرم دزیەکە ناچێکم خراپ و خراپتر هەیە سواڵەکە باشترە لە دزیەکە لە هەموو کاتێکە. هەزاران کاری نەشیاوەیە ڕووی تێ باو ڕوژی تێ بردووە لەم قەیرانە داراییە. وەڵا لەوانەیە ئەگەر مەجال نەبێ سواڵکردنەکە تا حدێک باشترە دەستەکەی پێران تەنەزول نەفسیانەت زۆر لەوە گەورەترە کە بڵێ دەست بنەی بە ڕووی خۆتەوە مە زۆر قورسە بەڵام ئەگەر ناچار بوویت. ناچار بوویت ناچاریەوە سەر پێکا ماڵی دوژمنەوە شتێکی کەلیمەیەکی قەدیمیە وا لێکە سوالکردنەکە چاکترە تا دزیەکە دزیەکە سمعەی ژێ نایڵێ ئەویش نایڵێ بەس تۆ ئەگەر ئەوی تریان بەو شێوە بێ بڵێ وەڵا قوربان ئەمە بۆ ئەو فلان شتمەوێ بۆ ئەوێ کە حاڵەکاتی زەرورە شەکەی لەو نفسیانەتە ئەڵێ با ئێمەش باس لە حاڵەتی ناچاری ئەکەین کە هیچ دەرگایەک نەماوە ئامادەی وتیا لە پێناوی ماڵمەڵەکەدا سواڵکەی بۆیان. وەڵاهی تا حەدێ ئەوە باشە زان تا دزیەکە. وەڵا هیچیان هەڵنابژێرم هیچیان. ئەگەر ناچاریش بیت؟ ناچاریش بێ قابلە. ئامادەی تیا منداڵەکە بە بەرچاو خۆتەوە بمرێت لە برسا. بمرێ باشترەوەی لەوەی کە دزی بکەی یا سواڵ بکەی. هیچیان ناکەیت؟ نا ئامادە نیم. ئەگەر جەنابت منداڵێکی شیرەخۆرە لە ماڵەوە هەبێت شیر و دایبی نەبێت لە ئێستادا برسی بێت زۆر خێزانش تەلەفۆن کا بڵێ نە برنجمانەیە نە ئاردمانەیە نە ڕۆنمانەیە هیچ شتێکمان نییە جەنابت زۆر ناچار بیت بە ناچاری لە نێوان سواڵکردن و دزیکردنا کامیان هەڵەبژێریت بۆ بژێوی ژیانی ماڵ و منداڵەکە و بۆ ئەوەی نەمرن لە برسان. سان سواڵ بکە نەک دزی بکە سواڵکردن باشترە لە دزیکردن. ئامادەی تیا ئەگەر ناچار بی سواڵ بۆ ماڵ و منداڵت؟ ناچاریە چی؟ لە ناچاریە لە ناچاری پێنێ بەجەری خۆتا خەی ناکە بەڵام لە خاطر ماڵ و منداڵەکە. وا ڕاست. لەو پێناوە ناچارم سواڵەکە هەڵبژێرم دزیەکە ناچێکم خراپ و خراپتر هەیە سواڵەکە باشترە لە دزیەکە لە هەموو کاتێکە. جەناب ئامادەی تیا ئەگەر زۆر ناچار بوویت پێ بنێ بە جەرگی خۆدا ئەگەر لەسەر شخصیەتیشکەوە سواڵکەیت؟ مەجبورم ناچاریە لە پێناوی ماڵ و مناڵە مەجبورم سواڵ بکەم پەنا بۆ دزی نابم بەڵام پەنا بۆ سواڵەکە بم. مرۆڤەکە ناچار بوو ئەگەر چی لەسەر کەسایەتیشی بکەوێت ناچارە سواڵکە. بە تاکید بە تاکید ناچاریە بە ناچاری مەجبورە چی بکە. ئەگەر دوو ئیختابان دەست تۆ هەردووکی ناچاری بێت لە نێوان دزیکردن و سواڵکردنا بە ناچاری کامیان هەڵەبژێریت؟ هیچ کامیان ناکەم ناتوانم. لەوانەیە سواڵەکەم پێ بکرێ بەڵام دزیەکە ناکەم مستحیل. خراپ هەیە خراپتر هەیە ڕەنگە سواڵەکە باشتر بێت. تۆ لەبەر ماڵ و مناڵەکە و کە ناچار بووی ئامادەی و تایە سواڵکەیت؟ سواڵەکەم بەڵام دزی ناکەم هێشتا لەو باشترە. سواڵەکە زۆر زۆر لە دزیەکە باشترە. مرۆڤەکە ناچار بوو مەجبورە کە بچێ سواڵکە؟ نەخێر نەخێر ناچار زۆر زۆر ناچار بێ هەر نابێ بیکا ئیتر مەگەر حدێکی ئەخیر یانی سواڵکردنە سواڵکردن نابێ هەر خۆی شتێکی دیاردەیەکی ناشیرینە ناشرینە بەڵام ئەگەر تۆ بهەستکەی منداڵەکە و شیری نەبێت بکڕوزێتەوە هەستکەی بەرەو مردن ئەڕوات ئەو کاتە لەبەر خاتری منداڵەکە سواڵ بکەی ئەبێ تەکلیف بێ وەکو تەکلیفێ گەر بیکەی خەڵ خەڵکێک بێ یارمەتیت بە ئەگەر کەس یارمەتی نای ئاخر دەرگا بوو. مەجبوری ئەبێ سواڵی بۆ بکەی بەس دزی ناکەم. وەڵای فەرقی نیە دزەکەیە وەکو دزی دزی بکچێ ئەبێ دزی بکەیت چێ هیچ شتێکی کە بەدەستەوە نییە هیچ شتێکی کە بەدەستەوە نییە بێ دزەکە هەڵبژێری. مرۆڤ کە ناچار بوو پەنا ئەبا بۆ شتە حەرام کراو و عەیبەکان. وەڵی زۆر کات بەڵێ بەس زۆر کات نا زۆر کات پێویست ناکات مەگە بکاتە تینێ زۆر بەتا ئەڵێم ئاخر ئاخر دەرگا کە ماوە سواڵکردن و دزیکردنە تۆکو خۆت کامیان هەڵدەبژێریت بۆی منداڵەکە نەمرێ لە برسا بە بەرچاو خۆتەوە نەی بەداخی سەردڵت بۆی ماڵە منداڵەکە و لە برسا نەکەون لە هۆش خۆیان چەند. وەڵاهی فەرقیان نییە هیچە هەردووکیان وەکو یەک وایە. کەواتە کە مرۆڤ ناچار و پەنا ئەباتە بەر هەردووکیان بۆ هەردووکیان ئەیبات ئەرەوەڵا کچ تۆ چکە هیچ شتێکە بەدەستەوە نییە لە نێوان خراپ و خراپترە تۆ کامیان هەڵەبژێری؟ وەڵی خراپەکە خراپترەکە باش نییە. کامیان بەلای تۆ خراپترە؟ وەڵا ئەوەی کە ژیانە فەوتێنێ کۆتایی بە ژیانە یێنێ ئەوە خراپترەکە ئەوەیە ئەوە باش نییە. تۆ ئەگەر ناچاری پەنا بێتە بەر ئەوە؟ بەڵێ. ئەگەر ناچار بێ ڕەوەڵا. ئەگەر ناچار کرایت لە نێوان دزیکردن و سواڵکردنا کامیان هەڵەبژێری لە پێناو بەرژەوەندی منداڵەکانتا لە پێناو خاو و خێزانتا؟ زۆر تاک هەیە ئێستا وا حساب کە هەر سواڵکەرێکە بەس چیە دەست پان ناکاتەوە. سفرە بەتاڵە مەجبورم سواڵەکە بکەم دەست پان کەمەوە باشترە وەک لەوەی دزیەکە بکەم. ئەگەر هیچیان هەڵنابژێرم لەوە چێ دانیشم بمرم باشترە لەوەی کە تەنازول کەم بۆ کەس. هەموان لە برسا بمرم دزی ناکەم. لەو پێناوە ناچارم سواڵەکە هەڵبژێرم دزیەکە ناچەکەم خراپ و خراپتر هەیە سواڵەکە باشترە لە دزیەکە لە هەموو کاتێکە. هەزاران کاری نەشیاوەیە ڕووی تێ باو ڕوژی تێ بردووە لەم قەیرانە داراییە. وەڵا یەکەمێ بڵێ سپاس بۆ خوای گەورە هەر شتێ خوای گەورە کە لە چارە نووسرابێ ئەگە بۆ بکرێ کەسابەت بکەی لە هەموو شتێ ئەساسترە. کەسابەت بۆ نەکرا. کەسابەت بۆ نەکرابێ حکومەت حکومەت با ئینی مەعیشەتی ژیانی ماڵ و مناڵە دابین بکا. ئەوە حکومەتە کە دەیبینی ژیانی خەڵکی بەرەو کوێ بردووە. من پێت ئەڵێم ئاخر دەرگا کە مایەوە سواڵی و دزیکردنە. ناچاری پەنا ئەبەیتە بەر کامیان؟ ئەبێ بڵێ سپاس بۆ خوای گەورە حەسی بڵێی لەم وڵاتەیە مایە پوتە خەڵک وەفای نییە وەفای بۆ خوای گەورە کە ڕۆژانێمە خوای گەورە ئەم دشیانێت ئێمە لە دڵۆپێ ئاو خەڵک بووین یانی نا نانێکە خوا یان شتێکەکە حەمد و سەنا ناکات. وەڵامی پرسیارەکەی من بدەرەوە تۆ ئەگەر زۆر ناچاربی زۆرێ بۆ بێت کامیان هەڵەبژێی لە نێوان دزی و سواڵە؟ وەڵی دزی و سواڵی خۆی هەمیشە زەرەرە. زەرەرە خراپەیە و خراپتر هەیە بەس لە نێوان خراپ و خراپترا تۆ بێ خراپەکە هەڵبژێری کامیان بەلای تۆ خراپە؟ وەڵی تۆ دزیەکەی ئەبێ بگیری وانە سواڵەکەی عیبە وانە ناچار بیت ئامادەی و تایە پێ بنێ بە جەرگی خۆدا لەبەر خاتری ماڵ و منداڵەکە سواڵ بکەی. ئەجا با پێ بڵم وەی کە سواڵەکە پێی عیبە سواڵکە ئەنە هەزارەها خەڵکەیە فەقیرە داماوە احتیاج و محتاجە سواڵیش ناکە. سواڵەوەیە کە ئێستا من بێم بڵێمە زەحمە نەبێ یارمەتیم بێ یارمەتیم بە و کە خەڵک بڵێ درۆکەی بڕە خوا بداتێ ئەی ئەتۆ عەبدی خوای نی. تۆ هەست کەی منداڵەکە بەرەو مەرگ ئەڕوات ئامادەی تیانە سواڵی بۆ بکەی؟ سواڵ سواڵ لەم کەس نایا بە کەس چی یا بە کەس تۆ نابێ هەوڵی خۆ بەی بزانیت هەوڵ ئەبێ بی تا ئیمکانەتێ هەبێت ئەگەر کەمەندام بێ سپاس بۆ خوای گەورە ئەگەر معیش بشتوانی ئەبێ خۆ هەوڵ بی کەسابەتی خۆ بکەیت. لەبەر قەیرانە حکومەت هیچ ئاوڕێک نایەتەوە لە هیچ فەرمانبەرێک لە هیچ کەس ئاوڕ نایەتەوە حکومەت تر دزیەکە هەڵبژێری لە هەردووشیان باشترە سواڵەکە مەحاڵە بەس دزیکردنەکە تا حەدێ باشترە لە چاو ئەوە. ناچار بوو بە ناچاری پەنا ئەباتە بەر کاری دزێ و خراپ. بەڵێ پەنا ئەباتە بەر هەموو کارێکی نەشیاویش نەک دزیکردن و نەک سواڵکردنیش. هەزاران کاری نەشیاوەیە ڕووی تێ با و ڕووشی تێ بردووە لەم قەیرانە داراییە. ئەگەر جەنابت زۆر ناچار بیت منداڵەکە و شیر و دایبی نەبێت هەستکەی منداڵەکە و پەلەقاژەی مەرگەکات لە برسا لە نێوان دزی و لە نێوان سواڵکردنە کامیان هەڵەبژێری بە ناچاری کە هەردووکیان کارێکی خراپن. لەوانەیە دزیەکە هەڵبژێرم چونکو ئێمە لە وڵاتێکا ژین هەموویان دزە و هەموویشی دزە هەمووی خەرکی دزی کردنە لە گەورەکان و لەوانەیە بۆ ئێمەش بمێنێتەوە دزی بۆتە دیاردە. بالفعل. سواڵ ناکەیت؟ نەخێر. ئەگەر ناچار بی ئامادەیت یا دزی کەی بۆ ئەوەی مناڵەکە ناو لە برسا؟ لەوانەیە بەڵێ. مرۆڤ کە ناچار بوو ڕەنگە ئەو شتێش کێکا پێی خۆش نەبێت بەڵام لە ناچاریە پەرای بۆ بە. لەوانەیە. لەم وڵاتە لە سەیان نەوە وای لێ هاتووە. سەبارەت ئا بەو بابەتەی کە خستمانە ڕوو لە هاوڵاتیانمان پرسی، بۆچوونەکانی هاوڵاتیان بوون بە سێ بۆچوونەوە. هەندێکیان دەیانوت بە هیچ شێوەک ئامادەیمان تیا نییە ئەگەر زۆر ناچاریش بین نە دزی بکەین نە سواڵ بکەین با ماڵ و منداڵمان بمرێ لە برسا لەوە باشترە. هەندێکی تریان پێیان وابوو دزی کارێکی زۆر خراپە ناکرێت دزی بکەیت. بۆیە پەنا ئەم بەر سواڵ کردن و سواڵ ئەکەم دەست ئەنێم بە ڕووی سووری خۆمەوە دەست لە خەڵک پانەکەمەوە لە پێناو بژێوی ماڵ و منداڵەکەمە بۆچوونێکی تر هەبووە لەم بەرنامەیەدا دەیوت سواڵ ناکەم دزی دەکەم چونکە دزی لەم وڵاتەدا لەم هەرێمەتا بۆتە دیاردە و لە گەورەکانەوە شۆڕ بۆتەوە بەرەو خوارەوە. ئێمە هیوادارین هیچ کەسێک ناچار نەبێت دزی بکات هیچ کەسێ ناچار نەبێت جلەکانی بەری خۆی هەڕاچکا و کەس لێ نەکڕێت هیچ کەسێ ناچار نەبێت هیچ کام لەم هەڵبژاردانە هەڵبژێرێت هیچ کەسێ نەگاتەوە ئاستا پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.